تخوا با شەرحێکی بکەم بۆتان. تخوا حار لێم گەڕێ. ها ئەها ئەها، ئەوە تەختەیەکە، ئەوە ئەوت ئەوت ئەوە بالیفێکە، ئەوە دۆسێک دایکێک تقریبا شش بالیفی ئەوای بۆ دروست کردم. ئەویشە یەکێک لەو دۆسە و دڵسۆزانی کە لە هین ئەو ئەوانە ئەفرۆشن، زانی پشتەوەم هیچی تێدانە، ئەوەی بۆ هێنام. جاران ئاوها ئاها بەرنامە پێشکەشەکە، وتی مامۆستا ناشرینە، ئەوەی بۆ هێنام. ئەها هاتخوا، وەرە ئەوە لابە، وەرە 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 ئەوە لابە، وەرە وەرە ئەوە لابە، وەرە ئەوە لابە، ڕەحمەتی خوا لێبێ. ئەوە خورماکەی پارشێومە. ئاه، ئەوە خورما، تخوا ئەو خورمانەم دەنم، ئەو خورمانەم دەنم، ئەی خۆم ئەو خورمانەم دەنم. بێن بێنن، نا ئێستا نا، ئێستا نا، ئێستا نا، ئێستا نا، بێنە بێنە. ئەوە دارێکی ترش لێ کەوتە، ئەوە ئیسرافە، پێم ناخۆشە. بێنە ئەوە بێنە، ئەوە ئەجر و پاداشتی زۆری تێدایە. ئەوە هەڵەگرم، ئەوە خورماکەم، ئەوە خورماکەم، ئەوشە ئەوە دۆلکەی ئاوەکەم. تخوا ئەو خورمام لێ بگرە، ئەو خورمام لێ بگرە، خورمام لێ بگرە. وەزارەتی ڕۆشنبیری، وەزارەتی ڕۆشنبیری، ئەو تەلەڤزیۆنی بکەم لێ ترسنە بەتانێت. تخوا بێ خات بی خەسەری ئەوە تەلەڤزیۆنەکەمە کە لێ ترسن. تخوا ئەو پارچە ئاسنە، ئەو پارچە ئاسنە لابە، ئەو پارچە ئاسنە لابە، ئەوە تەلەڤزیۆنەکەم کە لێ ترسن. ها ئەو فەرشەم داخستە. ها ئەوە دایکێک بۆ هێنام. بەخوا بە قورئان، بە قورئان لای نابەی، بە قورئان لای نابەی، بە قورئان لای نابەی. ڕاوەستە ڕاوەستە ڕاوەستە. ها ئەویشە بەتانیەکە بەس بۆ ئەوەی کە نەکەومە خوارەوە و چکم تەختەکە ڕزاوە. ئەوە تەختەکە ڕزاوە. فلتەری ئیرا، ها فلتەری ئینارەکەم پەڕۆیە. پەڕۆکە لابەم، تێکەچێ، پەڕۆیە، پەڕۆی سپیە. ئینارەکەم ئینارەی چی؟ ئینارەی گوڵۆ، گوڵۆپی هینە، گوڵۆپی نازم قا هی پێش دەرکەیە، پێش دەرکەیە. ئێ ئەویشە هینەکەم. ها ئەوە ئاو هاڕم بۆی نە بەرمە نەمەوە. ئەویشە گوڵۆپێکی ترەوەی نارەکەمە. باشە براکەی من، ئەویشە سەحنەکەیە. بەخوا هیچ سەحن ئیش پێ ناکەین، یەک سەحن ئیش پێکەین بۆ قەناتی مەکە و مەدینە، مەکە و مەدینە ئیشم بۆ دوانێ. ئەوەتانم ئەو مامۆستا مەزەر ئیشە ئەوەت بەو قورئانە هیچم پێ نییە. وەرن تەفتیشم بکەن. ئەوەت تەواو. دەی خۆشەویستان، بڕۆین بەرنامە بەجێ بێڵین. ناوبڕێک بۆ چاکێکەنەوە، چە بۆ چاکی مەکەن. ئاها بە قورئان، ئاها ئاها، سروشتی سروشتی مامۆستا ئەحمەد گۆمەشینی. ئاها ئاه ئاها، لێی گەڕێ، لێ گەڕێ، ڕەحمەتی خواتان لێ. وعليكم السلام ورحمة الله وبركاته. مامۆستا مەلا ئەحمەد، خۆ سوودەکەمانتان بینی. وەزارەتی ڕۆشنبیری، ڕێکخراوەکان، ئافرەتان، خۆ ستۆدەکەمان بینی. بێ ئاتخوا، گەورەیکە گەورەیکە. ئەزانی چۆن دێمە خوارەوە؟ تخوا با بێژمە خوارە، با بزانن. ئەوە طبیعی ئاسنێکی بەسیتە، دەبێ ئاگام لە خۆم، چونکم ئاگام لە خۆم نەبێ بەڕاستی. بسم الله الرحمن الرحیم وحاڵە ئەوەتە حاڵە. بێ هەموو جارێ ئاوها بچمە سەرۆ، ئاوها بێمە خوار. ئەوە چوومە سەر، ئەوە چوومە خوار. ئێستا ئێ بەخوا برا ئەچمە سەرەوە. ڕاوەستە ڕاوەستە ڕاوەستە، باوە خەڵکە بزانێ. ڕاوەستە ڕاوەستە، سروشتی بە سروشتی. کورە ئێمە باسی سروشت دەکەین، کورە نابێت درۆ لەگەڵ خەڵکا بکەین، باسی سروشتی ئەەکەین. من باسی سروشتی بکەم و بڕۆم ستۆدیەک ستۆدی سروشتی بکاک. تەواو، ئەویشە عەلەمەکەمە، ئەویشە عەلەمی کوردستان، ئەویشە عەلەمەکەمە، ئەویشە عەلەمی کوردستان، ئەویشە مزگەوتی مەدینەی منەوەرە، ئەویشە مزگەوتی مەدینەی منەوەرە، ئەویشە هەولێری نوێ. ئەوەت ئەوە هەولێری نوێ. تەواو خۆشەویستان، تەواو تەواو. ئەگەر قەپات بوو بەلایڤ دێنەوە.